دەستان خۆش بێ سوپاس بۆ ماندووبوونتان بۆ ئامادەبوونتان دیارە ساڵانە لیژنێتی پەمیلیەکانی دەربەنی خان هەڵەسێ بەکردنەوەی خولی فەرمی پلەیەکەکان پلە دووەکان پلە سێەکان لە ئێستادا خولی فەرمی پلەیەکەکان کە نزیکەی 55 ڕۆژی خایاندووە پێکاتووە لە 612 تیپی ملیە پلەیەکەکان دوو تیپ لە ئاستی ئاخیر بڵین دابەزێتە ئاستی پلە دووەکان یاریەکان لە 55 یاری پێکاتبوو ئەم شەو دوایین یاری خولەکەیە کە تیپی وەرزشی کانیسارد و تیپی وەرزشی هاوکاری یاری کۆتاییەکەن دیارە خولەکە ساڵانە بە شێوازی دەوریە و سەرجەم جیاواز لە ساڵانی ڕابردوو ئەم ساڵ سەرجەم خەڵاتەکان خەڵاتی دارایی لەگەڵایە خەڵاتی یەکەم تیپی یەکەم 600,000 دینار وەرەگرێت تیپی دووەم 300,000 دینار تیپی سێم 300,000 دینارە تیپی چوارەمیش 100,000 دینارە جگە لە خەڵاتە تاکیەکان و خەڵاتی کاس و مەدالیا بە تیپەکان دەربەنی خان لە ئێستادا 12 تیپی پلەیەکی تیا لە ئاستی پلەیەکدا کاگ ئاوارە ئێوە ئەم دەورانە ئەکەنەوە دارایی ڕاستی لە ساڵانی ڕابردووە تەنها پشتمان بە داهاتی تیپە میلیەکان بەستووە ئەوە نەبێ لە ساڵی ڕابردووە 2018 لە 2019 لەم دوو ساڵەدا یەکێتی نیشتیمانی کوردستان مەکتەبی دارایی یەکێتی نیشتیمانی کوردستان هاوکاری زۆر باشمان بۆ بە تایبەتی ئەم ساڵ کە سەرجەم خەڵاتە داراییەکان یەکێتی نیشتیمانی کوردستان دابینی کردووە دەست خۆش بۆ یەوەش زۆر سوپاس بۆ یەوە